ئەم کاتە ئەم باش خۆشە زانانی ماڵپەر فرکاری لەمانێدا باز لە دروستکردنی پرۆگرام دەکەین بۆ هەردوو سیستەمی iOS و ئەندروید لە پرۆگرامی ئەدۆب فلاش پرۆفیشنال CS6 سەرتا چینە فایل نیو لێرە iOS 4 ببورن iOS 4 زەڵ دەبژێرین چکە ئەمە بۆ iOSی دروست دەکەین دواتر دەتوانی بیگۆڕی بۆ ئەندروید دوای دروستکردنی پرۆگرامەکە بەڵام لە ئەندروید و بۆ iOS دەبینین قەبارەکەی کەمێک کوچکتر دەرەچێت بۆ ئایپاد ناگونجێت ئەمە لێرەوە قەبارەی ئایپادە باشان ڕەنگی باکگراوندەکەی دەگۆڕین تا ڕادەیگراش باشان ئۆکێ لێرە من چەند وێنەیەکم هەیە ئەم سێ وێنەیە هەتا گالاریەک دروست دەکەم بۆ ئایفۆن لێرە ئەمە دەتوانین بیگۆڕی بۆ باکگراوند واتە باکگراوندێکی جیاواز بێ لایەرێکی نوێ دەکەینەوە لێرە کتە لە نیو لایەر ناوکی دەگۆڕین بۆ ئیمێج لێرەش لایەرێکی تر بۆ کۆتەکە دەچینە سەر لایەر ئیمێج ئێمە سێ وێنەمانە بوو لێرە بۆ سێ فرەیم دادەنێین لەسەر باکگراوند ئەمە سێم فرەیم ئینسێر کی فرەیم بەڵام لەسەر لایەری ئیمێج ئینسێر بلاک کی فرەیم هەڵدەبژێرین لەبەرەوەی سێ وێنەمان بۆ ئاکشنەکەش بە ماش شێوە ئینسێر کی فرەیم لە فرەیمی کۆتاییدا سە دەچینە سەر ئیمێج لێرە فرەیمی یەکەم دەچینە سەر فایل ئیمپۆرت ئیمپۆرت توستیج یاخود کنترۆڵ ئار لەسەر کیبۆردا دەکەین بۆ هێنانی وێنەکان بۆ ناو پرۆگرامەکە وێنەی یەکەم دێنم لێرە هەڵبژاردنە دەوێت یاخود داوەت لێ دەکات کە دەتەوێت ئەو وێنانە واتە بۆ من سێ وێنە چەند وێنە بێت هەمووی بەجارێک بێنتە ناو پرۆگرامەکە و لەسەر فرەیمەکەدا بەشکا من نەوە هەڵبژێرم بۆ یەک یەک هەمنەمەسە دەچینە سەر فرەیمی دووەم کۆنترۆڵ ئار دادەگرین بۆ وێنەی دووەم فرەیمی سێم کۆنترۆڵ ئار لەسەر کیبۆردا دەگرین بۆ نیسی بۆ شێوەیە ئێستا دەچینە سەر ئاکشن لێرە کۆدێکی بۆ دادەنین لە مۆبایلی ئاکشن سوی بکەوتونەیەکت بۆ گەڕادا بۆ چوونە دوای وێنە و چوونە فرەیمی دواتر و پێشتر با سویپی واتە بەلەخشانی لە شاشەی مۆبایلەکەت دووگرتی لێ دەکەین بۆ زیادکردن لێرە شێوەیە ئاکشن کرایە بۆکسی ئاکشن ئەم کۆدەی سەرەوەی تەنها بۆ تێبینی ئەمەی بەسپیە بۆی دەیسڕێنەوەمە لێرە ئەمە کۆدی پرۆگرامەکە ئێستا ئەگەر بیبینین دەبینین بەم شێوەیە وێنەکان دەجوڵێت ئەویش بۆ هۆی واتە لە فرەیمەکانەوە دەجوڵێت پێویستە کۆدێ بنووسین بۆ چارەسەرکردنی ئەمە تا بنووسین ستۆپ دار کوێیەکی ئاکشن دابێت لێرەدا ئاکشن گەر دیار نەبوو لە ویندۆ ئاکشن دیاری دەکەین لەسەرەوە یاخود لە هەر شوێنێک دەنووسین ستۆپ باشان دووکەوانە و بەو شێوە
متى بقى نوسين يا ماوك ايش هي شعر سلبي استا بروجرام كتا اوه دلبا ماكش نيف ويب سترينوا كدروس مان كبيش الشو كود كاني لما دانا خوي ساقر بيبينين بینین که شکل چهار سر بو و در که اتی گرت دکن هیچ تگ نکرد لبری ما سویپ من به سویپ کار من کرو لیره تاز لایر بسین سر سویپ دوینیم بلی خشانده باشه سا دشین لیره لیره پیشتر باسم که دتوان بیکارم با اندروید لیره با گرت دکن لیره با ار فور اندرويد اسليرا دچينه سر بشي سيتينگ بشري ما پروژه كما سيف نكر كر سيف يكين باشرا سيف خاص كن ايرو سيدي دي اجين لير ما ناي بروجرام كيا بشوي اي بي اي لير ناي بروجرام كاش لير فيرجن كي لير فول سكرين بي اخذنا لير بوي كاتينغ بالك دخل السلاب شت السلاب بروجرام كي اخذنا لير بو تش امريك بي لير بشوي ستاندرد لير بورتريت بوي بشوي كي ستوني بيت تبع شي كي ريك ما مارس ديا و لندسکیپ با شویکی اسویی بم شوی خود توانی اوتول جیرم درم پورتری دل بجیرم باشان لم باشا اوی گرین بیلر ده بیست فایل پی دوانزا تپه لمر اینفو ده توانی زنیاری بدست بینی لسه چونتی دروس کردن بلا مو کشنیا من فایل اکتن بو دانیم بو ایوش سودی لیو بینن لیره دشتی نسه براز لو شونی که دامن نوا دیر اما من دانه کن دادنیم دیر اما این دادنیم که بو ایوی دادنیم پاس ورده که بریتی لا پاس و تا پی ای ایس ایس ولی رش فایلی که تری لگلا دیاری دکنیم کم فایلی باشن دتوانی آیکونی بود ابنی چن آیکونی کی دوید لیر 29 به 51 512 با آیفون و 114 چلوش 72 با آیپاد لیر من پیش آیکون کانم آمده نکرو که تکی زوری دید با ایو تو آمده کرد ایسا پروژه که آمده با بلاک نو لیر کلیک در پاپلیش دکین لوشونی که پاشکات من کرد و اتالا لیر فایل که برنامه که من دست دکید بشه آی پی ایو تو این لسه امریکا تحقیقی تو سه ما کلیک دفعه پلیش دکنیم ولی هم کاتی که زوری دوید باید ویدیو کار را دگریم بالا برزن اولا ایما تاوو استا اوکی دکنیم اوک دبینین نما پروگرام که و قباره 4 مگابایت با من دروز بود دتوین لسه امریکت بکاری بینی و لعنتون سیش بیکی تو بلا همی مایکون ما بدن نوا و چنگ هنگه ها که با اندروید پیستا و پیستی ده زموش تن بارون کما دیره من دیکم با اندروید بلا ما گره و ده سرطه ها پروژه که دروس کردن باشتر با اگه بیستن با اندرویدی دروس کن ارده چین سر سیتینگ و من شیو لیره فایل پی دوانزا که دیاری دکد و یا خود تو این خود بای دروس که با اندروید لیره فایل که دیاری دکن و پاسورد که لیرا امی گرین به لیرا ار پیستا امال بجانال بجرین این بودید ار بوی لگل پروگرام که ابد پروگرامی ار ویش بکنی ام پروگرامی که بو اندروید دادنی اگر لیرا بید پروگرام که ایش نکاتا کو پروگرامی ار دان داونلود نکید وقتا لا
جوجلي ماركت يا خلا هر شوني جيت بي بو بيستا ام رجعنا دياري بكيت باشام بروجرام كا ببلش بكيت بو بلاي بكيت او وبوندريت او كاوني كاد نامي بو بلوك نو كي با اساني دس دك همو انيم جارمان بو تواني كتير خواتان لقل ارشاد سيرفر.